سڵاوتان لێبێت. چۆنن؟ ئەم کاتەتان باش؟ زۆر زۆر خۆشحاڵم کە ئەمڕۆش لەگەڵتانم، بە هیوام کە زۆر زۆر باش بن. ئەمڕۆ پێنجشەممەیە، کاتژمێر 5ە، کاتی بەرنامەی ژیری و دیاریە. زۆر خۆشحاڵم کە ئەم پێنجشەمەیەش لەگەڵتانم. ئەنجا لەبەر ئەوەی کە من زۆر زۆر خۆشحاڵم، پێویستە گۆرانیکی زۆر خۆشان پێشکەشکەم. باڵندەی ناو دارستان ڕۆژێ بوو بە هەرایان، باڵندەی ناو دارستان ڕۆژێ بوو بە هەرایان، کەوتبوونە بەهانە دەنووکی کامیان جوانە، کردیان بە شاڕا دەنووک لێکیان ڕنی پەڕووتووک، ڕێویە پیر پەیدا بوو مڕی لێ خۆش کردن زوو، وتی دەنووکی هەڵۆ ڕێک تیژە وەک چەقۆ، هەڵۆی گورج و دانا و ژیر تێگەیشت کە ڕێوی پیر دەیەوێ بە هاژەهاژ هەڵۆ بکا بە مەقاژ، باڵدارانی لێ قڕکا تا خۆی ورگی لێ پڕکا. زۆر زۆر سپاس، گۆرانیەکەم خۆش بوو؟ بە دڵتان بوو؟ ئازیزانی من، خۆتان نەزانن کە بەرنامەی ژیری و دیاری بە سپۆنسەری Toys and Toys کە دیاری زۆر باش و زۆر جوانی بۆ هاوڕێکانم ئامادە کردووە، زۆر سپاسیەکەین و ئێوەش ئەتوانن هەر ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. یەک چەپڵەی تر. زۆر خۆشحاڵم. ئەنجا لەبەرئەوەی کە زۆر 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 بە تامەزرۆم کە بزانم یەکەم پەیوەندیمان سپۆنسەری نوێمان بۆ هاتووە، خنجیلە و ژیکەڵە. بەڕاستانە؟ ئەی بۆ زووتر پێتان نەوتوم؟ زۆر خۆشحاڵم دووبارە. کەواتە زۆر سپاس بۆ سپۆنسەرە نوێکەشمان خنجیلە و ژیکەڵا بۆ دابینکردنی دیاری، ئەوانیش بە هەمان شێوەی Toys and Toys بۆ هاوڕێکانم. چەند باشە، دیارەکانمان زۆر زۆر بوون. دەستان خۆش. کێمان لەگەڵە؟ هەنار؟ بەڕاستە؟ نا، ئەوە شلێک بوو، نا، گێلاس بوو. هەنار، چۆنی؟ باشی؟ من باشم هەنار، تۆ چۆنی؟ تۆ چۆنی؟ وەڵا من زۆر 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 خۆشحاڵم. منیش. هەنار، لە کوێ لەگەڵمانای؟ کەرکوک. لە کەرکوکەوە هەنارمان لەگەڵایە، یەک دنیای تر خۆشحاڵین. هەنار، چەند ساڵی؟ 10 ساڵم. 10 ساڵی، تەمەن درێژ بی یاخوا. پێمان بڵێ، هاوڕێی بەرنامەی یاخود یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ هاوڕێی بەرنامەم. هاوڕێی بەرنامەی، کەواتە دەمێکە پەیوەندیت پێوە نەکردوین، وا من بیری ناوەکەی تۆم نەماوە. بۆمان وەرناگیرێ. ئا، کەواتە لە ڕێگەی سێرکردنەوە هاوڕێی بەرنامەی، بەڵام یەکەم جارتە کە پەیوەندیمان پێوەکەی. دڵخۆشین. بەشداریم کردووە. پێشتر بەشداریت کردووە؟ دەبەخوا من بیرم نەماوە. زۆر باشە، کەواتە دڵخۆشم کە دووبارە لەگەڵمانای. ئەی هەنار، هیچمان پێشکەشەکەی؟ بەڵێ. چیمان پێشکەشەکەی؟ گۆرانی. گۆرانیەکە ناوی چیە؟ ناوی هەنارە؟ نا، دەربارەی کوردستانە. زۆر باشە، یەک، دوو، سێ، فەرموو. کوردم کوردم کوردزمانم، خۆشم دەوێ کوردستانم، کوردی زمانی باپیرانم، مایەی سەربەرزی ژیانم، کوردستانم یەک پارچەیە، گیانم ڤیدای ئەم خاکەی، زمانی کوردی شیرینە، فەرهەنگی وشەی ببینە، وشەی پڕ واتا و جوانە. ڕێزمانی ڕێک و ڕەوانە بۆ کوێ بچم پێناسەمە لێی لا نادەم تا من هەمە زازا کەڵهوڕ بادینانی لەگەڵ هەورامی و سۆرانی گشتمان براین یەک زمانین خاوەن خاکی کوردستانین. هەر بژیت یاک چاپڵەی زۆر بەهێز. بە دڵت بوو چەپڵەکەمان زۆر بەهێز بوو. دەست خۆش هەنار گیان پێت خۆشە بڕۆینە لای چەرخەکەمان؟ ئەی پێت خۆشە چەرخەکەمان چیمان بۆ دیاریکە؟ جیاوازی وێنەکان. ئەی پێت خۆشە بێ براوە بی؟ بەڵێ. کەواتە با پێکەوە بڵێین یەک دوو سێ و بە هیوای بەختێکی باش. یەک دوو سێ باڵندەی ناو دارستان ڕۆژێ بوو بە هەرایان باڵندەی ناو دارستان ڕۆژێ بوو بە هەرایان کەوتبوونە بەهانە. هەنار سێرکە تەماشاکە چیمان بۆ دەرچوو؟ جیاوازی وێنەکانمان بۆ دەرچووە. دەست خۆش. بەختت هەبوو بەختت هەبوو ئەڕۆینە لای شاشەکەمان پێکەوە ئەڵێن یەک دوو سێ دوو وێنەیەنە سەر شاشە ئەم پێنج جیاوازی یاخود زیاترمان بۆ دۆزیتەوە. باش. دەست پێ بکەین؟ بەڵێ. دەست پێکەین ئازیزان هاوڕێیان خۆشەویستان لەگەڵمانە بن یەک دوو سێ. تارارارا تارارارا پێنج جیاوازیمان پێ بڵێن. یەکەم. عەینەکەکەی کوڕەکەم. هەر بژیت یەک دووهەم. تەوقەکەی سەر کچەکەم. هەر بژیت سێیەم. ئەو ماسەکەی سەر سەرۆینەکەی ئەوەکەیان شین ئەوەکەش ڕەشە. باشە چوارەم. سێم کامە بوو کە پێت وتین؟ لای کوڕە عەینەک لە چاوەکە ماسێکی لێیە ئەو لای لێی نییە. هەر بژی زۆر ڕاستە زۆر ڕاستە زۆر باشە کەواتە با بگەڕێین بە دوای چوارەمە. چوارەم کوای چوارەم کوای سێری حەوزی ماسێکە بکە. ئەوە لەسەر قوژارەکەەوە ئەوە کە دوانە ئەوە کە سیانە زۆر باشە هەنار زۆر زۆر باشی هەر بژی دەوە چوار یەک جیاوازی ترمان پێ بڵێ. یارمەتیم دا. یەک دانەی تر خێرا ناسم پێ نەما تر ماسێکە ماسێکەی سەرەوە سێری ڕەنگەکەی بکە ئەومان وت پێنجمان تۆ ئەوە شین ئەوە کە شین ئەوە کەش مۆرە. ئێستا وتمان ئەوە پێنج کەواتە یەک چەپڵەی بەهێز. پیرۆزە هەنار گیان براوە بووی. زۆر سوپاس. خوات لەگەڵ ئاگاداری خۆت بە. زۆر خۆشحاڵ بووم هەنار یەکەم پەیوەندی ئەمڕۆمان بوو کە لە کەرکوکەوە لەگەڵمانا بوو و براوەش بوو جا ئەوەی سێربووتی حەزم لە جیاوازی وێنەکانە کە چی چەرخەکە جیاوازی وێنەکانی بۆ دیاری کرد بۆسە باش تێ بکەین چەرخەکە منیش حەزم لە دیاریە سێرکەن دیاریەوە نیە سێرکەن دیاریمان بۆ دەرچوو دواتر. نا سەری مەکەن دواتر دیارەکەم پێشکەشکەن تۆیزان تۆیز بێ لەلایەن خنجیلە و ژیکەڵۆ بێ زۆر خۆشحاڵە بم. ئازیزانی من ئێوەش دەتوانن هەوڵبەن کە پەیوەندیمان پێوە بکەن لە هەر شار و شارۆچکەیەک بن بۆ ئەوەی کە ئاستی ژیریتان تاقی بکەینەوە و دیاریتان پێشکەشکەین ژمارەکانمان 070 460 9999 یاخود 0751 849 03 سیانزە. یارا. بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی. یارا چەنێ باشی؟ بەڵێ. چەنێ باشی چەنێک؟ زۆر. زۆر؟ بەڵێ. باشە مادەم ئەوەنە باشیت با من پرسیارت لێکەم. بەڵێ دەی فەرموو. یارا چەند ساڵە؟ دە ساڵم. یارا دە ساڵە. ئەی یارا لە کوێوە پەیوەندی پێوە کردووین؟ لە سلێمانیەوە بەس ئێستا لە ماڵی نەنکمم لە پێنجوێن. زۆر خۆشحاڵین ئەی ماڵی نەنک کێ و کێی لێیە قەرەباڵغن؟ وەڵا حەوت پورم هەیە هەر هەموویان لە ماڵ. ئەی ماشەڵا یاخوا تەمەن درێژ بن سڵاوم بگەیەنە ئیستا سڵاویشەکەم سڵاوتان لێبێ چۆنن هەموو لا باشن؟ ئەوان سەڵم باشی. یاخوا باش بن یارە پێم بڵێ چۆن بوو پەیوەندیت پێوە کردین کە ئێستا لە ماڵی نەنکیت و نەنکتی و ئنجا لە میوانیت و مەشغوڵیت کەچی بیرە هەبوو. وەڵا هەموو هەفتەیەک گەیشتم جاری وایە وەریەگرم و جاری بیریش دەکەم. بیریش مەکەی ئای چەند جوانی منیش بیرتەکەم بەڕاستی منیش هەموو پێنجشەممەیەک کە بەرنامەکە کۆتایی پێیەت ئیتر چاوەڕێکەم پێنجشەمەکەی تر بێ ئنجا هەمیشە پێشان ئەڵێم. ماڵێکیشم هەر بیری تۆ ئەکەم. بەڕاستە؟ یارە من تۆم زۆر خۆشێ. منیش. منیش من زیاتر. هاتووم بۆ لاو من. بەڕاستە هاتووشی بۆ لام؟ ها پشیلەکەم هەبوو. ئۆ ئەزانم یارە کەواتە لە بەرنامەکانی تریشمانە بەشداری کردووە. بەڵێ. هۆ ڕێزم بگەێنە زۆر زۆر خۆشحاڵ بووم یارە. زۆر سوپاس. هیچمان پێشکەشەکەی ئەجا یارە گۆرانی خۆشەزانێ. باش. ئێ. تۆی زانی ئەو شتانە وەک من بیڵێی پێچەوانە سارد و گەرم. گەرم ڕاق و نەرم خراپ و چاک پیس لەگەڵ پاک زانا و نەزان گران هەرزان لا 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 ئەی قوتابی گەر نازانی هەندێ بڵێ لەم شتانە پێیان ئەڵێن پێچەوانە هەر بژی یارە یەک چەپڵەی بەیەت بۆ یارە. کوڕەکانیشم چەپڵەیان لێیە. بەڕاستە؟ کەواتە چەپڵەکە زۆر زۆر بەهێزتر بووە. زۆر باشە یارە دەستکەین بەوەی کە بزانین چەرخەکەمان چیمان بۆ دیاریەکات و پێکەوە ئەو یاریە بکەین. بەڵێ. بەڵێ پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ. ئەی قوتابی گەر نازانی هەندێ بڵێ لەم شتانە پێیان ئەڵێن بە دڵی خۆ. بە دڵی خۆ دیارە ئەتوانی شتێک دیاریکەی. بە دڵی خۆ؟ بەڵێ. پۆلەکان. پۆلەکان یارا لە پۆلی چەند بووی؟ کاگاری با بڕین بۆ لای پۆلەکان. پێنج دەرەچم بۆ شەش. زۆر باشە کاتە ژمارە پێنجەکەینەوە بزانین چ پرسیارێکمان بۆ دەرەچێت یەک دوو سێ. سێ. تەن تە تەن تە تەن. ئەم پرسیارە لە کتێبی زانستا هەیە. بەڵێ. پرسیارەکەمان ئەڵێت تیشکی خۆر لە چی دەدات و ڕووناکیەکەی دەگوازرێتەوە بۆ زەوی؟ مانگ، مەریخ، ئۆرانۆس. چی چی؟ تیشکی خۆر. ئێ بەڵێ. لە چی دەدات و ڕووناکیەکەی دەگوازێتەوە بۆ زەوی؟ ئەمە لە زانستا خوێنوتانە کە تیشکی خۆر سەرەتا لە چییە دواتر ئەیگوازێتەوە بۆ زەوی. لە مانگەدات یاخود لە مەریخ یاخود لە ئۆرانۆس. لە مەریخ؟ نا نا لە وەی ئەی لە مەریخ؟ نا لە ئۆرانۆس. هەڵ دانەیەک هەڵبژێر. مانگ. لە مانگ مانگ. دڵنیایت؟ بەڵێ دڵنیام. دڵنیای دڵنیای؟ دڵنیام دڵنیام. کەواتە با بزانین ڕاستە؟ پیرۆز هاوڕێ جوانەکەم براو بووی ڕۆژێکی خۆش خوات لەگەڵ. خواحافیز ژمارەکانمان 0770 460 9999 یاخود 0751 849 03 سیانزە سیانزە ڕۆژە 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 چۆنی؟ باشم. یاخوا باش بی ڕۆژە ڕۆژە ئەوە تۆ بە شەوی ژێیتە دەرەوە؟ ها؟ بەڵێ. ئەڵێم تۆ شەوانی ژێیتە دەرەوە ڕۆژە؟ نا. نا. بەقوربانی. ڕۆژە چەند ساڵی؟ حەوت ساڵی تەمەن درێژ بی لە کوێ لەگەڵمانای؟ ڕانیە. لە ڕانیەوە ڕۆژەمان لەگەڵایە زۆر زۆر خۆشحاڵین کە لە ڕانیەوە پەیوەندیت پێوە کردوین ڕۆژە ئەی پێم بڵێ تۆ باشی لە ڕەنگەکانە؟ بەڵێ. کەواتە یاری ڕەنگەکانەکەین. ئەگەر بێت و ڕەنگی سپی تێکەڵی کەی لەگەڵ ڕەنگی ڕەش ئەبێ بە چ ڕەنگ؟ ڕەساسی. دووبارەکەوە. ئەگەر ڕەنگی سپی تێکەڵی بکەین لەگەڵ ڕەنگی ڕەش ئەبێ بە ڕەنگی. ڕەساسی. هەر بژیت. باشە ئەگەر ڕەنگی ڕەنگی سپی تێکەڵی کەین لەگەڵ ڕەنگی سپی. سپی و سپی. سپی و سپی. سپی. ڕەساسی. نا نا ڕەنگی سپی لەگەڵ سپیا تێکەڵی کەین هەر سپی هەر بشت هەر سپی. هەر سپی ئەڕۆینە لای چەرخەکەمان ڕۆژە هیچمان پێشکەشەکەی ئەمە ئەگەیشتم. ئاخر زانیم بەخوا هیچمان پێشکەشەکەی؟ ئا. چیمان پێشکەشەکەی؟ گۆرانی. گۆرانی فەرموو. با بێمەوە پێشەوە بۆی بە باشی گوێم لە تۆ بێ. ئێ فەرموو. یەک دوو سێ. گوتی دایە دایە ڕێگام بیدە بچمە دەر چەندین ڕۆژە وا لە ماڵم. بە تەنیام زۆر بێزارم دایکی وتی نا نابێ ڕەوی گاڵتە نازانێ تۆ بچکۆلەی ڕۆڵە گیان نابێ بچیتە کۆڵان دایکی کەمێک سەرقاڵ بوو سەروەش خێرا بۆی دەرچوو. هەر بژیت یەک چاپڵەی بەهێز. زۆر سوپاس. زۆر سوپاس. زۆر سپاس بۆ تۆش بۆ ئەو گۆرانیە خۆشت. ئەڕۆینە لای چەرخەکەمان. تارارارا. باشە من لەم لاوە ئەتوانم چەرخەکە ئەتی با تاقیکەمەوە ئەمە یەکەم جاریشمە کاک بنار تخوا لێم تووڕە نەبی هات مێرە باش تێی ئەگەڕێمەوە ئەچمەوە یەک دوو ئەبێت بۆ ئاوا هەیە بێت ئێ باش نابێ ڕۆژە ئەبێ دەبێت یەک دوو سێ. زۆر سواز چاوەکانت جوانن دۆزینەوەی بووکەڵەکانمان بۆ دەرچوو. ئەوە تۆم تۆش دڵخۆشی؟ بابینەوە. دۆزینەوەی بووکەڵەکان ئەڕۆینە لای بەڵێ ئەڕۆینە لای بۆکسەکانمان ڕۆژە بڵێ چی ئەم بڕگەیە بینیوتە دڵنیام سەرەتا بێ پیتێکمان پێ بڵێ بۆی کە بووکەڵەکە دیاریکەین و دواتری زۆی ترە دۆزینەوە یەک دوو سێ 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 دەست پێکەین. بێ. ئێ چ پیتێک؟ بێ. بێ. بێ بکەمەوە؟ بەڵێ. یەک دوو بڵێ سێ. سێ. سێ پێنج. ورچە سپیەکەمان بۆ دەرچوو. ئێستاکە ئەبێ ئێمە بزانین و بیدۆزینەوە هەوڵ بین و تێبکۆشین کە بزانین ورچەکەی تر لە کوێ کێ زانێت؟ ڕۆژە؟ بەڵێ. ئەو لەگەڵمان ماویت؟ پیتی ترمان پێ بڵێ. پیتی ش. پیتی ش. ش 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 یەک دوو بڵێ سێ بڵێ سێ سێ فیل نەبوو ئێستا ئەبێ ئاگادار بیت کە دوو پیتی ترت ماوە. ڕۆژە تخوا بیبەرەوە ڕۆژە. دیاری زۆر جوانمان هەیە. تۆی زان تۆی خنجیلە و ژیکەڵا. باشە بۆچی نێ بکەینەوە؟ بیکەینەوە؟ بیکەینەوە؟ دڵنیایت؟ بەڵێ. باش. یەک دوو سێ. سێ. کەروێشکەکەمان بۆ دەرچوو. بەداخینەوە. ئێستا تەنها یەک پیتی ترت ماوە. ئینجا پێمان بڵێ چ پیتێ؟ پیتی؟ ت؟ پیتی چی؟ خ؟ نمونەیەک نمونەیەکم پێ بڵێ. خۆر. خۆر وڵی گەرمە من ئەمڕۆ زۆر زۆریشم گەرما بوو هیچ حەزم لە پیتی خەنیە زۆر ئەی گۆڕیت ئەیکەی بە چی؟ بەدڵی تۆ بەدڵی. بەدڵی من بەدڵی من نازانم پیتێکی کەمان پێ بڵێ. پیتێک تر لە کوێ بوو هاوڕێیان ئێوە نایزانن منیش نایزانم پیتی پیتی چی؟ ڕێ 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 ڕا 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 بیکەینەوە بیکەینەوە بەڵێ. با بیکەین یەک ئەڵم با نەیکەینەوە باش با نەکەینەوە. بەخوا هەر ناشکرێتەوە. دەیگۆڕم. بیگۆڕە. فیتی یارمەتیم دە. یارمەتیم زۆر یایت. رێکەمان نەکردەوە پیتێکی کەشمان نەکردەوە. ششمان کردەوە. پیتی تێ ئەوە تێ ئەم پیتی لێ لێ کۆتا پیتمانە ئەیکەینەوە بینەران لەگەڵمانە بن با بزانین پیتی لێ یەک دوو ئەگەر بردمانەوە یەک چەپڵی زۆر زۆر بەێزمان بۆ لێبن ئەگەر نشمان بردەوە دڵگران نەبیت جارێکی تر پەیوەندیمان پێوە بکە. بەداخەوە بەڕاستی زۆر بێتاقەت بووم بەڵام زۆر ئاساییە هەنێک لە هاوڕێکانم جاری وایە ئاوا ناتوانن براوە بن بۆیە پێنجشەمەکانی تر هەوڵەیەن کە پەیوەندیمان پێوە بکەن بۆی هاوڕێ جوانەکەم بە هیوای ڕۆژێکی خۆش خۆشحاڵ بووم کە لەگەڵمانە بوویت و گوێم لە دەنگە بوو ئینجا بڵێن چی ئاخرتان نەڵێن چی پێتان ناڵم ئێ ئەڕۆینە لای ناوبڕێکی زۆر کورت ئەگەڕێمەوە بۆ لاتان. گۆڤاری پەپوولە گۆڤارێکی ڕەنگاوڕەنگی منداڵانە. چیرۆک، هۆنراوە، پەند و ئامۆژگاری و چالاکی هەمەڕەنگی تێدایە. گۆڤاری پەپوولە گۆڤارێکی ڕۆشنبیری، پەروەردەییە و مانگانە لەلایەن ڕێکخراوی منداڵپارێزی کوردستانەوە دەردەچێت. ئەگەر ئەتەوێت منداڵەکەت دڵسۆزێکی هەبێت، ئەوا بیکەرە هاودەمی گۆڤاری پەپوولە. تان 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 تارارارا. ئەوە خۆ گەڕامەوە بۆ لاتان. کوا چەپڵەکانتان؟ دڵخۆشم کە گەڕامەوە بۆ لاتان بۆ ئەوەی کە بەردەوام بین ئێوەش ئەتوانن لە هەر شار و شارۆچکەیەک بن چی بکەن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 99 99 یاخود 0751 849 03 13. وەرە خۆرەکە ببە هاوڕێم. باشە من بەم گەرمایە وا بڵێم؟ خۆ زۆر گەرمیشە بۆچی بڵێم وەرە خۆرەکە ببە بە هاوڕێم؟ بەس من هەر خۆرم زۆر خۆشێ کەواتە وەرە خۆرەکە ببە بە هاوڕێم ئادەی خێراکە وا من چاوەڕێم بەیانیانیش زوو ئەڕوانمە ئاسۆ هەتا ببینم هەڵهاتنی تۆ خۆ منیش دڵم بێگەرد و پاکە بیریشم وەکو تیشکت ڕووناکە تاراران. ئەو. لەبەر ئەوەی کە چەپڵەکەتان درەنگ لێ ئەتوان یەکدانیکە. زۆر سوپاس. گۆرانی ترتان بۆ بڵێم؟ ئانیا چاوەڕێمانە ئانیا چۆنی ئانیا گیان یاخوا باش بی ئانیا دەنگی من باشە؟ زۆر باشە من خۆم گوێم لە دەنگی خۆمە بۆ وتم ئانیا لە کوێ لەگەڵ مانای؟ لە چەمچەماڵ. لە چەمچەماڵەوە ئانیامان لەگەڵایە زۆر خۆشحاڵین ئەی پێم بڵێ چەند ساڵی؟ چەند ساڵی ئانیا؟ 14. 14 ساڵ تەمەن درێژ بی خۆشحاڵم کە هاوڕێیەکم هەیە ئەمڕۆ تەمەنی 14 ساڵە. سوپاس زیاتر خۆشحاڵتر بووم. قوربانت بم ئانیا گیان پێم بڵێ بەرنامەی ژیری و دیاریت بەلاوە چۆنە سوودت لێ بینیوە دڵخۆشی کە سێریەک زۆر باشە. جوانتر و خۆشتریشی کردووە. زۆر خۆشحاڵم. شایەنی نییە وەک کەمە لە با قوربانت بم. زۆر سوپاس. ئەی ئانیا تۆ لە پۆلی چەنی؟ هەشتم چووم بۆ نۆ. دەرچووی بۆ نۆ هەر بژیت. ئەی پێم بڵێ ئەمساڵ لە پشووی هاوینا چیت کرد؟ ئەم ماوەیە سەرقاڵی چیت؟ وەڵایی ئەچم بۆ فێربوونی زمان. هەر بژیت پێم خۆشە کەواتە کاتەکانت بە شتی بە سوود بەسەرە بەیت زۆر زۆرم بەدڵە هاوڕیان ئەتوانن ئەو دەنگەی من چاپ بکەن زۆر سپاستانەکەم دەنگەکە لە لای من باش نی ئانیا ئانیا بڕێن لای چرخەکەمان باش پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. سێ. یەک دوو سێ. ئێ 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 بەس بکە. زۆر سپاس. بیرکاری. ئانیا. بەڵێ. لێکدانە بۆ دابنێین؟ وەڵا بە دڵی خۆ. بە دڵی من؟ بەڵێ. باشە ئاڕۆینە لای شاشەکەمان و کۆکردنەوە دابنێین لێ دەرکردن دابنێین. من ناشزانم شاشەکە خۆی ئەیهێنێت سیستەمە یانی با بزانین چیمان بۆ دیاریەکە. تۆ بڵێ چیمان بۆ دیاری بکە ئانیا باشی لە بیرکاریە؟ لەخوا بەزیابێ کە زۆر باشی کەواتە با ئاستی ژیری تۆ تاقی بکەینەوە ئێستا کاتێتی بۆ ئەوی کە دیارێکی باش بەریتەوە یاک دوو سێ حەوت کەڕە پێنج. 35. با بزانین نیشانەی پرسیارەکەمان ئەبێ بە چ ژمارەیەک؟ ئەبێ بە 35. ڕاستە. هەر بژی هاوڕێ جوانەکەم براوە بووی پیرۆزی بێ ئانیا گیان خوات لەگەڵ. خواحافیز خواحافیز. پێکەنین پێکەنین شیرینی ژین پێکەنین لابەری تووڕەی و خین جوانیە خۆشیە وەک دیاری پێبکەنن پڕ بە دڵ با گڕوتین پێبکەنن پڕ بە دڵ با گڕوتین پێبکەنن پڕ بە دڵ با گڕوتین. ئەگەر پێتان خۆش بوو دووبارە گوێتان لەم گۆرانیانە بێتەوە بزانن کێ ئەیڵێ چ مناڵێکی ئەو کاتەی ماوەی مناڵان ئەیوت ئەتوان سێری یوتوبەکەمان کەن یوتوبەکەمان ناوی کورسات کیچە و تەواوی گۆرانیە کۆنەکانی ماوەی مناڵانی تیا ئێ کێمان لەگەڵ؟ با بزانین کێمان لەگەڵ کێمان لەگەڵە؟ هاوڕێکی ترمان لەگەڵایە بە ناوی پەیوەندەکەی داخرا بە ناوی ناوەکەی بڵم یان داخرا پەیوەندەکەی داخرایەوە. کەواتە بە هیواین بتوانێ هەوڵباتەوە بۆ ئەوەی کە لەگەڵمانا بێت ئەم پێنجشەممەیە. ئازیزانی من هەموو پێنجشەممەیەک هەموو پێنجشەممەیەک کاژمێر پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابم بۆ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشکەم دڵخۆشم کە هەموو پێنجشەممەیەک ئەتوانین مناڵەکان دڵخۆش بکەین. دیاریان پێشکەش بکەین جا ئەو هاوڕێیانەم کە دیاریەکانیان بردۆتەوە ئەمڕۆ و لە سلێمانین ئەتوانن سەردانی کەناڵ جوانەکەی کورسات کەن لە دەباشان بۆی کە دیاریەکانیان وەربگرن ئەوانەشی کە لە دەرەوەی سلێمانین ئەمڕۆ لە ڕانیەوە پەیوەندیان پێوە کردین لە کەرکوکەوە ئێمە دیاریەکانیان بۆ ئەنێرین ئەوانیش لە ڕێگەی نووسینگەکانمانەوە ئەتوانن وەری بگرن. ئینجا ژمارەکانمان، 0770 460 9999، یاخود 0751 849 03 13. کێمان لەگەڵە؟ ئیلیا؟ ئیلیا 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 چۆنی؟ باشم. یاخوا باش بی. ئیلیا ئەوە ئەمڕۆ تۆ چی یاریەکە کرد؟ یاریت کرد؟ وەڵا هیچم نەکردووە. ئا یاریو نەکرد ئمڕۆ؟ نەوەڵا. باشە بۆ چۆنە بێ یاری نەکەیت؟ من ئمڕۆ یاری چیم کرد؟ باز بازێن. چی؟ یاری باز بازێنم کرد پێش ئەوەی کە بەرنامە دەست پێ ڕاهێنانمە کرد بۆ ئەوەی کە بزانم چۆن سڵاو کەم. ئەی تۆ یاریت نەکرد حەزت لە یاری نییە؟ یاری زۆر خۆش هەیە ئێستا میکانۆ ئەزانم هەیە. حەزم لە چاوساکێ بەس میوانمان نییە. ئۆ دەی قەیناکە. ئەی پێم بڵێ لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. لە سلێمانیەوە ئەی چەند ساڵی؟ شەش. شەش؟ نا حەوت حەوت. حەوت حەوت. شەش یان حەوت کامیان خێرا وەڵامی ڕاست. حەوت. تەمەن درێژ بی یاخوا. ئەی حەزەکەم من و تۆ یاریەک بکەین لەبەرئەوەی کە ئەمڕۆ یاریو نەکردووە. یاریکی خۆش کەین؟ ئا. باشە. یارێکەمان. یارێکەمان پرسیارە باشە من ئەڵێم ناوی ئاژەڵت پێڵم تۆ بێ پێم بڵێ کە چیە خوات پشیلە پشیلە شیرە خوا کە جوانە باشە خوا. مریشکی زیاتر حەز لێ پشیلە گۆشتی حەز لێ نیە ئەی سەگ. ئێسقان. ئێسقان؟ ئەزانی ئێمە ئێمە ڕاهاتوین بۆی کە بڵێین ساگ ئێسقانە خوا بەس خۆی خراپیشە بۆ تەندروستی ئەگەر ئێسقانی بێنێ لەوانەیە پارچەیەک بپەڕێتە قوڕگی بخنکێ بۆیە بێ گۆشتەکەی بێنێ بەڵام ئێسقانێکیان هەیە خۆی بەتامە ئەوە تایبەت بە خۆیانە ئەویانە خۆن. بۆیە ئەگەر سەگت بینی ویستت هاوکاریان کەی ویستت کە خواردنیان بیتێ ئێسقانیان نەیتێ گۆشتیان بەرێ باشە؟ وایە. باشە کەروێشک. گێزەرە خوا. دانەیەکی تر هەنگ. گوڵ. شیلەی گوڵە خوا یەک چەپڵەی بەهێز. زۆر باشە ئەڕۆینە لای چرخەکەمان با بزانین چیمان بۆ دیاریەکات پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. سێ. تاران تاران تارارارا من زۆر حەزم لەم بڕگەیە ئێوەش حەزتان لەم بڕگەیە دۆزینەوەی بکۆڵەکانە ئەڕۆینە لای دۆزینەوەی بوکەڵەکان تۆش حەزت لەم بڕگەیە؟ منیش زۆر ئەجا پێش تۆ هاوڕێیەکمان هەمان بڕگەی بۆ دەرچوو بۆ کچی باشمان کردوێتەوە بە هیواین کە تۆ براوە بیت و ئەو بۆکسانی کە کردومانەتەوە بیرت مابێت باش زۆر چاکە. خۆ گۆرانیشی پێشکەش نەکردین من حەزم لە دەنگی ئەم هاوڕێمان بوو قەیناکە دواتر ئێ چ پیتێک دیاریەکەی پێمان بڵێم هاوڕێ جوانەکەم ئەگەر ئەو بووکەڵەی پێشتریش هەڵبژێری ئەکرێت لەبەرئەوەی کە نەمان دۆزیوەتەوە پێشتر بۆیە تۆ توانی هەوڵبەی کە بیدۆزیتەوە ئەشتوانی بوکەڵەکە بگۆڕی چ پیتێک؟ د د د گ گ گ گ گ گ لا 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 د د د بەڵێ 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 پێم بڵێ یەک دوو سێ بۆ ئەوەی بیکەمەوە پیتی گ. یەک دوو سێ فیلێکی بچکۆلانە با فیلەکە دەربێنم کاگاری خاپان و خنجیلانە لوتی درێژ گوێچکەی پان ون ببوو لە دارستان ئەگریا پەشۆکاو بوو ئاژەڵ دەوریان دابوو ئێستا ئێمە ئەبێ فیلەکەی تر بدۆزینەوە ڕن تەن تەرەرەڕن تەن تەن. تا فیلەکەی تر کوا پیتەکانی ترمان پێ بڵێ کاگاری پیتەکانی تریشمان پیشان بە دەست خۆش هاوڕێ جوانەکەم لەگەڵمانە ماوی بەڵێ. فیلەکەمان بۆ دەرچوو. من پیتی بمەوێ. پیتی؟ ب. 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 یەک دوو ئاخر بیکەینەوە یەک فیلەکە زۆر چاوداخ بیکەینەوە بیکەرەوە. لەوانەشە فیلەکەمان بترسێت. یەک دوو سێ ورچەکە هات با ڕاکەین. ئێ ورچەکەمان بۆ دەرچوو فیلەکە نەبوو واتە ئێمە بۆکسێکمان ڕۆژ دوو بۆکسی ترمان ماوە. فیلێکی بچکۆلانە خاپان و خنجیلانە. ون بووە و پێمان بڵێ هاوڕێکەی کوانێ با بیدۆزینەوە پێکەوانێ. تارارارا. پیتی زێمەوێ. ز. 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 ئەڕۆینە لای ز. ز. پێم بڵێ یەک دوو سێ. چی؟ یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژیت. مراویەکەمان بۆ دەرچوو. با دای بخەینەوە. کۆتا پیتە ماوە پیتێکی ترمان پێ بڵێ فیلەکە منە تۆ ئەخەمەوە شوێنی خۆی باشە. پیتێکی تر پیتێکی تر پیتێکی تر. پیتی پیتی حێ؟ بەڵێ. باشە پیتی حێمان کردەوە پێشتر یان نەمان کردەوە؟ کردمانەوە پێشتر. ئێ پیتی حێ. نایگۆڕی؟ نا. دڵنیایت؟ دڵنیام. ئەبێ بە کۆتا پیت. قەی ناکا؟ قەی نا. باشە. یەک دوو. سێ. سێ. بەداخەوە. بەڵێ. بەداخەوە. هاوڕێ جوانەکەم. دڵگران نەبیت زۆر خۆشحاڵ بووم کە لەگەڵمانا بووی و پەیوەندیت پێوە کردبووین لە بڕێ کە من گوێم لە دەنگی ئێوە ئەبێ زۆر زۆر خۆشحاڵە بم جا بابزانین هاوڕێی دواترمان کێیە بابزانین بابزانین ئاڕۆینە لای ئایە و ئەڕۆینە لای ئایە و دوا پەیوەندی ئمڕۆمانە و ئایا. بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی. ئایەوە ڕاو کردووە؟ هیلاک دیاری. نەخێر. ئایا لە کوێوە لەگەڵمانای؟ هەولێر. لە پایتەختەوە ئایەمان لەگەڵە زۆر زۆر خۆشحاڵین ئایا بە هیوای بەختێکی باش چەند ساڵی؟ 11. یانزە ساڵە ئایا ئایا پێم بڵێ کەش و هەوا لای ئێوە چۆنە گەرمە وانییە؟ زۆر گەرمە. زۆر گەرمە لا ئێمەش بە هەمان شێوەیە جا بۆیە ئاگاداری خۆت بە بە ڕۆژە تا ئەتوانی مەچۆ دەرەوە بە شەوانە بڕۆن و ئاو زۆر زۆر بخۆ ئەوەنە ئاو بخۆ ئەوەنە ئاو بخۆ میوە زۆر بخۆ. باش. هەر بژیت ئایا ئایا بڕۆینە لای چەرخەکەمان. بەڵێ. تۆ حەزەکەی دۆزینەوەی بوکەڵەکانت بۆ دەرچێ یان جیاوازی وێنەکان یان بە دڵی خۆت یان دیاری یان دووبارە یان بیرکاری یان پرسیاری گشتی؟ هەر شتێک بێت. هەر شتێک بێت. کەواتە با بڵێین یەک دوو سێ. یەک. دوو. دوو سێ. سێ. پرسیاری گشتی دەمێکە چاوەڕێم پرسیاری گشتیمان بۆ دەرچوو پرسیاری گشتی. بەڵێ. بەڵێ. کاتە با بۆکسی پرسیاری گشتیمان بکەینەوە و بڵێ یەک دوو سێ بۆی بیکەمەوە. یەک دوو سێ. سێ. یەک دوو سێ. کام ئا جاری با بێمە کام باڵندەیە دەتوانێت قسەکانی مرۆڤ دووبارە بکاتەوە؟ کام باڵندەیە دەتوانێت قسەکانی مرۆڤ دووبارە بکاتەوە؟ توتی، هەڵۆ، چۆلەکە، چۆلەکە، بچکۆلەکە. با بێتە سەر شاشە. با بێتە سەر شاشە. چۆن؟ چاوەڕێی بێتە سەر شاشە؟ لەسەر شاشەیە. کەواتە پرسیارەکەمان کام باڵندەیە دەتوانێت قسەکانی مرۆڤ دووبارە بکاتەوە؟ واتە ئەگەر بێت و ئەو باڵندەیە ئێستا لێرە بێ قسەکانی منیش دووبارە ئەکاتەوە. توتی. توتی؟ نایگۆڕیت؟ نەخێر. هەر بژیت. کەواتە یەک تەپڵەی بەهێز. زۆر سوپاس. پیرۆز بێ هاوڕێ جوانەکەم خوات لەگەڵ. خوات دەگەڵ. ئینجا توتی هاوڕێیان ئەونە بەتوانایە ئەتوانێ پێکەنینەکانیشمان دووبارە کاتەوە بە هەمان شێوەی خۆی بەس پێکەینەکەی من زۆر سەختە تۆ بڵێ بتوانێت دووبارەی کاتەوە سێکەم. ئەو پێکەینەکەم ئەیسە پێکەین منە ئێ ئازیزانی من بەرنامەکەمان کۆتایی پێهات من پێنجشەمەکەی تر چاوەڕێتانە بم کاژمێر پێنج هەتا پێنجشەمەکەی تر من بەخواتان ئەسپێرم ئەو هاوڕێیانەشم کە براوە بوون پیرۆزیان بێ ئەوانەشی کە بەداخەوە نەیانتوانی براوە بن دڵگران نەبن دووبارە پەیوەندیمان پێوە بکەن لەبەرەوەی کە ئێمە هەموو پێنجشەممەیەک کاژمێر پێنج تا شەش تەرخانمان کردووە بۆ ئازیزەکانمان بۆی کە دیاریان پێشکەشکەین دووبارە سپاس بۆ تۆیزان تۆیز دووبارە سپاس بۆ خنجیلە و ژیکەڵە و سپاس بۆ هەموو ستافی ماوەی مناڵان سپاس بۆ ماندووبوونی خۆشم خواتان لەگەڵ.